وەزارەتی شەهیدان و ئەنفالکراوانی هەرێم لە هەوڵدایە مینحەی کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان و زیندانیانی سیاسی هەرێم هاوتای بەغدا بکات. بۆ ئەو مەبەستەش لە چەند ڕۆژی ڕابردوودا شاندێکی باڵای ڕەوانەی بەغدا کرد. وەزیری شەهیدان و ئەنفالکراوانیش دەڵێت بەرپرسانی بەغدا ڕەزامەندیان داوا کە داواکاریەکانمان جێبەجێ بکەن، بەڵام ئەم پرۆسەیە پێویستی بە هەماهەنگی و گفتوگۆی زیاتر هەیە. لە ئەنجامی کۆبوونەوەکان کە دڵخۆشکەرن بۆ دوو مەبەست بووە. یەکەم ئەو بڕەبوجەی باسماکە نزیکەی 44 ملیار دینارە لەسەر بودجەی هەرێمی کوردستان بگوازێتەوە بۆ سەر بودجەی سیادی حکوومەتی ئیتیحادی. خاڵی دووەم کار بکەین لەسەر هاوتاکردنی مینحەکانیان. هەوڵەکان بەردەوامن. لیژنە پێکهاتووە لە ئەمیندارەتی گشتی دیوانی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کە دوونێنەری وەزارەتی کاروباری شەهیدانی تایە لایەنە پەیوەنددارەکانی تایە هەوڵەدەین لیژنەکە فراوانتر بکرێ و نامەیەکی بانگەشتنامە ئاراستەی بەڕێز سەرۆکی هەردوو سەرۆکی شەهیدان و زیندانیانی سیاسی لە بەغا بکەین و لیژنەکە کە سەردانی هەرێمی کوردستان و وەزارەت بکەن وەی کۆبوونەوەکان فراوانتر و زیاتر بکەین بۆ ئەوەی بتوانین ئەو ئامانجەی کە کاری لەسەرەکەین بێتە دی. لەلایەکی تریشەوە ئێمە لە هەوڵی بەردەوامین بۆ ئەوەی کە لەو مناقەشەی کە ئێستا لەسەر بودجەیە و ئەمڕۆ نووسراوێکی فەرمی ئەنێریم بۆ بەغا بۆ لایەنە پەیوەنددارەکان کە لە موازنەی ساڵی 2019 جێی بکرێتەوە. لە هەرێمی کوردستان پلەبەندی کراو بۆ شەهیدان و ئەنفالکراوان و زیندانیانی سیاسی، بەڵام لە بەغدا هەموان بە یەک چاو سەیر دەکرێن. واتە هیچ جیاوازێک نییە لە نێوان سەربازێک کە شەهید بووە لەگەڵ بەرپرسێک، وەکو یەک مانگانە ملیۆنێک و 200 هەزار وەردەگرن. سیستەمی موچە لە نێوان ئێمە بەغدا جیاوازی هەیە. ئیوان بە پێی یاسای ژمارە دوو سێ ماسە شەهید ڕێکخراوە کە یەک موچەیان هەیە بۆ شەهیدی خۆیان. ئێمەش بە پێی یاسای ژمارەنەوەی مافۆ امتیازاتی کەسوکاری شەهیدان ڕێکخراوە کە یەک سێ سنفی شەهیدمان هەیە، شەهیدی سەنگەر و ئەنفال یاخود جینۆساید و شەهیدی هاوڵاتی. هەروە لە شەهیدی سەنگەرش ئەمە ڕێزبەندی پلەمان هەیە کە ساڵانی خزمەتە یاخود پلەی سەربازیە کە لە وەزارەتی پێشمەرگە بۆمان دێتن بۆ تەوحیدی وی لیژنە مشتارەکەکە زەڕورە بە پێی یاسای دەستگای شەهیدکاری لەسەر بکرێتن کە لێرەدا پشکی شێری موچەی کەسوکاری شەهیدان بەرز دەبتەوە بە پێی ئەو سیستەمەی کە ئەوان هەیەوانە ئەوید کەش دەبی دەرچەیەکی یاسایی بۆ ببینینەوە. بە نسبەت پرسیاری دووەمیشت کە ئایا بەغدانیەتی تیان نیەتی نییە، بەڵێ بەغدانیەتی هەیە، چونکە بۆ حکومەتی هەرێمی کوردستان فشاری لەسەر بەغدا دروست کردە کە کار بەو بەندە دستوریانە بکرێتن کە مافی هەرێمی کوردستان و پێکهاتەکانی تی دابین بکرێتن بە پێی یاسادا. کە لێ مەقسەدمان چییە؟ مەقسەدمان لە وەزارەتی کاروباری شەهیدان کەسوکاری شەهیدان و کەسوکاری یاخود زندانی سیاسی خۆیەتی کە بە پێی مادەی 132 دستور عێراق پێویستە لە سەرتاسەری عێراق ئەم یاسایە جێبەجێ بکرێتن، تەنها لە ناوەڕاست و لە خواروی عێراق جێبەجێ کردیە، لە هەرێمی کوردستان جێبەجێ نەکردی. بە پێی مادەی 132 دەستور حکومەتی عێراق دەبێت قەرەبووی کەسوکاری شەهیدان بکاتەوە و مانگانە مینحەیان بۆ ببڕێتەوە، بەڵام تا ئێستا بەغدا ئەو مادەی بەرامبەر بە کورد جێبەجێ نەکردووە. لە کاتێکدا لە هەرێمی کوردستان 100 هەزار کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان و زیندانیانی سیاسی هەیە کە بە سیستەمی هەرێم 44 ملیار دیناریان بۆ تەرخان کراوە، بەڵام ئەگەر هاوتای بەغدا بکرێت ئەو بڕەپارێ بەرز دەبێتەوە بۆ 108 ملیار دینار. ولی سلیم کانال یاسمانی پیام هولێر.